ئای بۆ چێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ، بۆ چێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ. تازەم دۆستێ گرتیە ئاڵیم کەوتۆتە فێڵێ، ئەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەچێڵێ. هەر پێم دەڵێ بۆ ماچێ بێ وەفایە ناهێڵێ، هەر پێی دەڵێم بۆ ماچێ بێ وەفایە و ناهێڵێ. ئای بژی و سوپاس. پێشکەش بە کاک ئاراس کەرکوکی خۆشەویست و کاک شێروان جەلال و کاک هیوا جەماڵ، کاک سامان جەلال. ئای وا مەزانە تێناگەم خۆم بەسەر دڵ زاڵەکەم، وا مەزانە تێناگەم خۆم بەسەر دڵ زاڵەکەم. گوێ نادەم بە ئیشارەت ئەم ئەوینە کاڵەکەم، لەمڕۆوە کەم تەماشای گەردنی پڕ خاڵەکەم. دەڕۆم وەک فەرهاد بێستون بەلانە و بەم ماڵەکەم، بۆ ئەوەی بیری تۆ نەکا دڵ زیندە بە ساڵەکەم. نازانم خۆم چەند دەگرم یا چەند ناڵە ناڵەکەم، بەڵام تا دەمرم دڵە عەشقی تۆ بە تاڵەکەم. لە ئاست بێوەفاییشت چەشنی کەڕ و ڵاڵەکەم، من شەو و ڕۆژ چاوەڕێی نامەی بای شەماڵەکەم. لە دۆست و ڕەفیقانت چاوەڕێی هەواڵەکەم، چاوەڕێم کە بێیتەوە بۆ ناو ماڵ و حاڵەکەم. لەگەڵ ئاماز یاخیمە شانازی پێوە دەکەم، لەگەڵ ئاماز یاخیمە و شانازی پێوە دەکەم. سڵاو لە ئاراس کەرکوکی سەدبەندی پێشکەش دەکەم، سڵاو لە سیروان جەلال بێ هەردوو چاوی ماچەکەم. داوای چاوێکم لێ بکە هەردووکی پێشکەش دەکەم. ئای هەزار ماشەڵا جوانم یارم چیژی دەشتەیە، بە شاری ڕازی نابی فێری من خیوەتەیە. بۆتە کۆترە باریکە وا لەسەر گومەتەیە، هەلە بەراو چاوەی نەمرم پڕ لە کلی عەزەیە. بۆ ماچەکن هەرزانە شێخانە تاکو هەیە، دەڕەوە خۆی دەلەنجێنێ دەڵێ سوسکە و قەتەیە. لەوای دەردەم دەرمەیەوە ئای فەزڵی بە دووجێیە و بانێکم بنیە داوە دەنکە دەنکەی ترێیە. دە پێم بڵێ کەریم ژان شازی ئەو شارە چێیە، ئای لە کچی ئەو زەمانەی ئەوەی لە مەکتەبێیە. 70% یەکسانە زۆربەی مۆبایلی پێیە، کاتێ سەر بڵند دەکا مامۆستا لە سەفێیە. چ ئاگای لە خوێندنە و چ ئاگای لە دەرسەیە، میوانی کاک سامانیم چەندە خۆشە ئەو جێیە. بێ بەڵا بێ کاک سیروان وا دانیشتوە ژێی لێیە، لە خزمەت کاک ئەحمەدیم مەشهوری هەولێرەیە. من کەریمم خۆش دەوێ ئومێدی زۆرم پێیە، کەرکوک ئاوەدان بێ هونەرمەندی وای لێ. زۆر گەورەی. ئای هەزار خۆزگەم بەو کەسەی کە تۆ بوویتە بەیاری، هەزار خۆزگەم بەو کەسەی کە تۆ بوویتە بەیاری. دەست دەخەیتە نێو دەستی دەڕۆی وە شاری یاری، بەوە منی شێت کردووە بە زوانی و بە عەیاری. یەک شت بێ تاقەت مەکە چون لە ماوە یادگاری، لە مەیخانە دانیشم سەرخۆشە بم زارزاری. یادی تۆ سەرخۆش مەکە خەڵک دەڵێن سارسەری، نازانن تۆ چیت لێم کرد دەنا ناڵێ سەرسەری. من شێتانە شێتت بووم تۆ بە هەستمت کریاری، ژیان لای من خەزانە تۆ هەر لە ناو بەهاری. نامەکانم بدەوە با بمێنێ وەک یادگاری، بیرم سوو لێت پیرۆز کەم پیرۆز بێ هاوسەرگیری، بیرم سوو لێت پیرۆز کەم پیرۆز بێ هاوسەرگیری. لەگەڵ کاک ئاماز دەیڵێم بۆ من جێی ئیفتیخاری، سڵاو لە کاکە ئاماز با بمێنێ وەک یادگاری. بۆ کاکە ئاراس دەڵێم بە قوڕگم دەکەم یاری، بۆ کاکە ئاراس دەڵێم بە قوڕگم دەیکەم یاری. هەر وەکو سەید دەیوت سوێنم بە پەروەردگاری، هەر وەکو سەید دەیوت سوێنم بە پەروەردگاری. هەر کەس خیانەت دەکا بیگرە و بی بە عەقاری، هەر کەس خیانەتی کرد بیگرە و بی بە عەقاری. ئای باری وشتران لە پاشا زێڕ و زیو و قوماشە، مەزڵی یارم لە شێیە بۆ کانوین درقاشە. ئەگەر یارم لێم تۆرە ئەمن نام هەوێ ئاشا، ئەخر یاری نازەنین بۆچی لێم دەکەی ئاشا، بۆچی لە قیمەم دەدەی دەمکەی باگەر و یاشا. بۆ ماچەکەت هەرزانە. سلەیمانی و برایم پاشا. ئەگەر ئەوەندەش کەمە بۆ کات لەگەڵ گرگاشا، هەلەبەر ئەو خاڵەی دەمرم ڕەشەوە خاڵی ماشا. من و تۆ خۆشەویستین بۆ هەردووکمان وا باشە، تەنیا ماسەشی لێوت بۆ من ماڵ و مەعاشە. بۆ کاک کەریم غەمباری با پێم نەڵێ عەیاشە، لەگەڵ ئینسانی سفرە هەرچی بکەی بەلاشە. هەر کەسێ خیانەتکارە بەخوای لۆ هەندێ باشە، دووبارە مامە کەریم قەدی لێ ناکەم عاشە. بۆ شادێ کەریم غەمبار لەگەڵ بەندەی ولاشە، لەگەڵ بەندەی ولاشە. ئای بژی کاکە هێمن. ئای چاوی منە چاوی من چاوی منە ئاوزوانە چاوی منە چاوی من چاوی منە ئاوزوانە ڕەبی بە قوربانی بم بۆ ئەو بوومە دێوانە ئێواران بە یادی تۆ ڕوو دەکەم لەم مەیخانە ساقی بۆی تێدەکردم پەیمانە بە پەیمانە ئەمنیش هەر هەڵم دەدا چون دڵمە کۆی خەمانە بە داڵغەی تۆوە مەستم بە یادی ئەو شەوانە چون کەژینم لە دووریت سووتان و مەرگ و ژانە یادی شێخ عەباس دەکەم ئێستا لە زیندانە یادی شێخ عەباس دەکەم ئێستا لە زیندانە سڵاو لە کاکە ئاراس چونکم برای سامانە سڵاو لە کاکە ئاراس چونکم برای سامانە بە تۆ بۆ من خۆش بێ هەرچی خەڵکی ناوشوانە بە تۆ بۆ من خۆش بێ هەرچی خەڵکی ناوشوانە بۆ سیروان زەلال دەڵێم پێ لەسەر چاوم دانا بۆ سامان زەلال دەڵێم سڵاو پیاوی پیاوانە لەگەڵ ئامانج یاخیمە لەگەڵ ئامانج یاخیمە هونەرمەندە و لێزانە هەم هونەرمەند و هەم شاعیر هەم هونەرمەند و هەم شاعیر دەیناسن کەرکوکیانە هەم هونەرمەند و هەم شاعیر ناسراو لە کوردستانە سڵاو لە کاکە ئاراس بۆ دەڵێم بە پیاوانە لەگەڵ ئامانج یاخیمە پێ لەسەر چاوم دانا کاکێ من پەنجەی پیانە. ئای لە نێو کوران دەڕۆشتم چاوم کەت بە زارایە ماندوو نەبوونم لێ کرد ئالەو بەژن و باڵایە دەیگۆت چاکت ناناسم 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 بەو کەسەی بە تەنیایە پێم بۆ ئامانجین سیبات بۆ باڵت هەڵوەدایە دەیگۆ بکشێوە دواوە هەتی وەی بێ ئاگایە زارە بە شوو درایە دە منداڵی لەلایە خەسوێکی پیسی هەیە بە دایما بە دوویدایە گەر دەچم بۆ هەر شوێنێ لێم جاسوسە و بەڵایە پێم گوت من هەڵت دەگرم دەردەچین لە دنیایە دەیگۆ کاری وا ناکەم پیاو کوشتنی تێدایە پێم گوت سەدیا کوژراوە سولحیش کرایە دوایە دەستی نام لە نێو دەستی سەری کردا و سەودایە ماچێکم کرد لە کوڵەمەی تا منت گۆم بۆ دایە شەیتانم بە نەعلەت کرد لێی کشامەوە دوایە هێمن بە نەشەی لێرە دەنگی ئەو زەڕبەی نایە لەگەڵ کەریم غەمباریم بۆ شادێ ئەو وەستایە من کەریمم خۆش دەوێ شانمان بە شان یەکدایە شادێ ئەو هونەرمەندە دەنگی وەک کاتۆشایە هێمن بە نەشەی لێرە تو ئەو وەڵڵا و بیللایە هەردی مام واعیدی یادی لە یاداندایە بەندی دلشاد ڕیشەیە کوردی ڕوکنی دنیایە سامان گەنجی دەدوێنم کاکە یوسف لە دوایە بژی یوسف ئیسماعیل دەڵێی تازە زاوایە ڕێبین شەهید عوسمان ئەو لەو مەجلیسەیدایە بەندی بارزان جەباریە کەسی دەرەقەت نایە یادی شەهید عەباسی بریا نەخشەی لێبایە خۆزگە زوو ئازاد بایە بۆ دلشاد تاقانەی با دڵێ ناوم نایە حەمید ڕەئی ماوە دەڵێ تۆفان و بایە بەندی ئارەس کەرکوکیە کاکە سیروان لە دوایە بەو کوڕەی مام جەمالی بەسڵامەتێ هیوایە سامان جەلال زێڕی با دڵێ ناوم نایە بژی بەختیاری بەختیار شێخوا کەریم دۆستێکی بە وەفایە لە خزمەت کاکە ئەحمەدیم کاکە هاوڕێ لە دوایە بۆ هاوڕێ شێخانی بۆ من دینگە و قەڵایە هێمدا جوانم تەسویر کە ئوستادی کامێرایە. ئای بژی. ئای من. شەوانی بێ تۆیم وەکو شەوی یەڵدایە، هێندە هۆگرت بوومە دڵ بە بێ تۆ ڕانایە، شیوەنما هەموو شەوێ تێکت دا و سەفایە، قەڵای خۆشبەختیم ڕووخا هەر خەمم لەگەڵدایە، یەخەی پێگرتووم ژیان بۆ کۆتاییم پێنایە، من لە داخی تۆ دەڕۆم دەچم بۆ ئەوروپایە، چونکە لەم وڵاتە کەس خۆشی بە من نایە، دۆستایەتی نەماوە کوا برا لە پشت برایە، لەگەڵ ئاماز یاخیمە شەڕ بێ وەکو قەڵایە، لەگەڵ ئاماز یاخیمە سڵاو لەو مامۆستایە، بۆ کاکە ئاراس دەڵێم ڕۆ ڕۆی بۆ نەکادایە، بۆ کاکە ئاراس دەڵێم ڕۆ ڕۆی بۆ نەکادایە، بۆ سامان گەنجی دەڵێم بۆ من پشت و پەنایە، سڵاو لە کاکە کۆسرەت سڵاو لە کاکە کۆسرەت نەڵێی دەنگی بۆ نایە، بۆ کاکە سۆران دەڵێم بۆ من پشت و پەنایە، لەگەڵ ئاماز یاخیمە لەگەڵ ئاماز یاخیمە بۆ من وەکو برایە، لە نێو مەنتیقەی هەولێر بۆ من وەکو قەڵایە. ئای ماوەیەک بوو بێزار بووم دەمگۆ دڵم غەمگینم با کوردستان جێبێڵم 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 ئەخر کوا ئەوە ژینم ڕۆژەک کارەبا نییە و ڕۆژەک هەزمەی بەنزینە دەڕۆم دەچمە ئەوڕوپای بەهەشتێکی بەرینە ئەوە ژیانی ئەوڕوپای بە چاوی خۆت بیبینە لەوێ دەبینی خەڵکی لە کەمپەکان کەتینە ژن و منداڵ گەنج و پیر دەخەون لە کابینە دووری لە خزم و کەست دایمە دڵت حەزینە گەنجی ئاوا دەبینی قۆزە ڕەزای شیرینە لەسەر زادەی کەوتیە و موحتادی هیڕۆینە ژینی ئەوڕوپای وایە بەخوای بێ پەڕۆپینە لەوێندەر پێت نامێنێ هەرچی ئیمان و دینە دووری لە داک و بابت بەشت ناڵە و گرینە سوێن بێتن هەڵی ڕێژم هەرچیم هەبێ لە سینە چۆن کوردستان جێ دێڵم بەهەشتی سەر زەمینە مەسەلەی پێشینانە بەرد لە جێ خۆی سەنگینە پایەدار بێ کاک سامان بەندی بەندەی ببینە بۆ کوڕە شەهید عوسمانی سەروەرم کاک ڕێبینە ئاگای لە ئاسۆی بێ ئەو ڕەب العالمینە قوربانت بم سیروان جان شایستەی ئافەرینە من سیروانم خۆش دەوێ مەردی سەر ڕووی زەمینە لەگەڵ کەریم غەمباریم ئێمە دۆستی یەکدینە کاک ئەحمەد وای پێ خۆشە و عەزی لە داکوتینە عەزی لە داکوتینە. ئەی هەرچی گەنجی ئێستایە حەتمەن دڵی شکاوە یان یاری بێ وەفایە و یانیش بەشوو دراوە یان خیانەتی لێ دەکا یانیش لە ژیان نەماوە هەرچی گەنجی ئێستایە خەمێکی لە دڵ ناوە گەنج هەیە لە خاریجە یان لە ئیزە خنکاوە گەنجمان هەیە لە ئیزە چەند جار لەو ئاوەی داوە کاکە وەرن کۆچ مەکەن چیتان لە خارج داوە خۆ خۆشە کوردستانیش وایە حکومەت نەماوە ئەوە تا پێشمەرگەکان گەلێ بەرزە ئەو ناوە لێرەوە من پڕ بەدڵ لێیان کەمەو سڵاوە ئەی خوایە ژیان سەیرە مرۆڤ چۆن وا خوڵقاوە خەڵکی پێم دەڵێن کەریم چیت لە بەند وتن داوە ئاخر ئێوەش نازانن من ژیانم نەماوە دڵی من هەزار خەمی ئەوە تا لە خۆی ناوە کچێکم بە دڵ دەویست ئەویش بە شوو دراوە کاکە ئاراسم لایە ئەوان بە عەشرەت پیاوە کاکە ئاراسم لایە سڵاو لەو کەڵە پیاوە بۆ سامان گەنجی دەڵێم ناوی لە دڵم نووسراوە بۆ سامان گەنجی دەڵێم ناوی لە دڵم نووسراوە بۆ سەران زەلا دەڵێم بۆ سامان زەلا دەڵێم گەلێک بەرزە ئەو ناوە بۆ هیوا جەماڵ دەڵێم ناوی لێرە نووسراوە ناوەکان گەلێ زۆرن بورن ئەو ناوە ناوەکان گەلێ زۆرن ئەوەی کە نەوتراوە کاکە لە من ببورێ مامۆستا وا لەم لاوە کاکە لە من ببورن کاکە لە من ببورن بۆ ئاسۆ ڕەحیماوە لەگەڵ ئامانج یاخیمە ئەمڕۆ بەزمم ڕۆناوە شانازی پێوە دەکەم لە تەنیشتم وەستاوە. ئاغلێ داخلێ وەیلێ نوری چاوانم لەیلێ ئاغلێ داخلێ وەیلێ نوری چاوانم لەیلێ بۆ تۆ نەمام سوادەت زۆر بە جوانی و بەعادەت نەکەی فەرامۆشم کەی تۆ بڕۆی ڕەش پۆشم کەی تا مردن نەخۆشم کەی سازوانەی بایم عیبەت سازوانەی بایم عیبەت. یاری زوان و نازەنین بەسە ئەو مەکرە تاکەی تاکەی ئازارم ئەدەی ڕەحمێ بە دڵم ناکەی تاکەی بۆت بناڵێنم تاکەی شێت و شەیدام کەی تاکەی بۆت بزریکێنم تاکەی ئەستم پێ ناکەی تاکەی وەک کچە شاکەی ئەیکەی کچە سادەکەی تاکەی ئەو پۆز و فیزە کۆتا لە ژێرم خاکەی لەگەڵ ئامانج یاخیمە لەگەڵ ئامانج یاخیمە کاک ئاراس تۆ بۆ واکەی لەگەڵ ئامانج یاخیمە کاک ئاراس تۆ بۆ واکەی وەڵڵا ناوەکان زۆرن دوایەک لێیم لێ نەکەی وەڵڵا ناوەکان زۆرن دوایەک لێیم لێ نەکەی. خۆشە ساڵێ گەرا دەبێ یارێکی زایەنی زانی هەرەوەک نەباتی بمژی لێوی سفتی قەیتانی پشتێن دەکەشل بۆوە لۆیە کەوتە سەرڕانی خۆ مەلیکەی مسرینی زاڵم بۆ هێندە زوانی لە شانی نوشتەی بدرون نوشتەی غەوسی گەیلانی دەچێتە بەراوێنەی لە باڵای خۆی دەڕوانی پیاو ناوێرە سەیری کا لەمبەر بۆن خۆشی جوانی من ئەحمەدم خۆش دەوێ سوێن دەخۆم بە قورعانی ئەو بەندەشی بۆ دەڵێم دوور و درێژ و تولانی بێ بەڵا بێ کاک ئەحمەد سوێن دەخۆم بە قورعانی لە خزمەتیدا هەمە دەرناچم بە فەرمانی خۆزگەم بە جاری جاران بە تەمەنی جوانی یاخوا نەعلەتم لێوی پێم ناگۆترێ گۆرانی خۆزگەم بە زەمانی خۆی بە تەمەنی جوانی بەر لە زارم دەباری وەکی بەفر و بارانی هیچی وە خۆی نامێنێ نەعلەت لە دنیای فانی ئەوانە مێژووی من بوو ناشێ ئەگەر نەیزانی بە سەیارەی مۆستانگ و یان ماستیسی ئەڵمانی لاشی سی خۆی مزەلی بە پۆستم کرد لە شانی دەمانچەی چاردەخۆر و سۆغەری مرادخانی پشتێنی چیتی دۆمی و کڵاشی هەورامانی تەزبیح و ئەنگوستیلە و کڵاو و زەمەندانی بتڵەک بلاکم لابوو لەگەڵ ڤۆدکای یۆنانی عەسران لەگەڵ کەپڵەکەم لە شێستی و لە ئیسکانی شەوانیش لە عەنکاوە و لە کن ئوتێل دیڤانی ئەوانە مێژووی من بوون سوێند دەخۆم بە قورئانی شریتی فەقێ ئەمینە و عەبا دەڕژێی بۆکانی گەر بێمە باسی فعلان دەرس دەدەم شەیتانی هیچی کار لە من ناکا گەرما و سەرمای زستانی ئەوڕۆ خۆت دەشێ کڕکەی بە خەشی من دەزانی بەخوای عادەتم نییە بۆ کەس لێدەم خەوانی بۆ کاک کەریم غەمباریە خۆم دەکەم بە قوربانی شاد بێ ئەو هونەرمەندە هاتووە بە میوانی قوربانت بم کەریم جان خۆت بە میوان نەزانی بێ بەڵا بێ خودایە چاومە هاوڕێ شێخانی لە خزمەتیدا هەمە بە سڵامەتێ سامانی من سامانم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورئانی هەر پایەدار بێ سامان دەیڵێم بەند و گۆرانی دەیڵێم بەند و گۆرانی. ئای منم ناوم کەریمە نازناوەکەم خەمبارە پاشای وڵاتی دڵمە خەم و دەرد و پەژارە ئەسڵ خەڵکی کەرکوکم گەورە بوومە لەو شارە کەرکوک شاری دێرینم ئەم شارە بریندارە بەدەستی ڕەشی پیسی ئاو داعشە هارە ویستیان هەر وەکو بەعسی تێکی دەنۆ دووبارە بەڵام خەیاڵیان خاوە دەری کەنە و بڕیارە کەرکوک خاوەنە پێشمەرگە و هەزار خەڵکی هەژارە یەک پشتیوانمان هەیە و تاکە و پەروەردگارە لەگەڵ ئامانج یاخیمە برای کەریم خەمبارە. سەردەشت و سەقز و بانم بە چاوێکت هەرزانم هەڵاتن عەوتەوانە گرتم گۆزەم پێدانە لە تارانەی بۆ لێنم دوم لیوانە و زەنجیانە لە بەراو بەژنەی دەمرم دەڵێی دەرعەی زەرانە لە بەراو مەمکەی دەمرم خڕت دەڵێی فنجانە ئەو ببتە عەلی کۆپتەر لە دوای دەبمە پەروانە خودا بۆ خۆی دەزانێ دەمرم دەردم گرانە کەمبەرەی تەڵای بەستوە لەکە کراسی شێخانە هێمن بەر نەشەی لێدا سوگلەی دەم بەو پەنجانە پایەدار بێ کاک ئەحمەد بژی ئەو گەنجە زوانە ئەوەی گەعدەی بۆ دەکەی شادی مامە سامانە من سیروانم خۆش دەوێ بژی ئەو پاڵەوانە هەر پایەدار بێ سیروان نەڵێی ئەمنی وەلانە لەگەڵ کەریم غەمباری بەتوانایە بەتوانە تا دنیا بە دنیایە بەو سوێندە و بەو قورعانە کەرکوک و کەرکوکیەکان هەر دڵی کوردستانە. بژی. ئای چاوەڕوانم بێیەوە لەگەڵما بدوێیەوە وامزانی کە بمبینی وەک گوڵ دەگەشێیەوە پێم وابوو لە دووری من. دەبیەم بۆم دەتوێیەوە لە ڤەرسیە بێوەفا دەڕۆی لێم دەکشێیەوە ناترسی لە ئاهی من لە ژیان نەحەسێیەوە ئێستا دەڕۆی زێم دێڵی ڕۆژێک دادێ دێیەوە بە چاوی پر فرمێسکت دیسان دەپاڕێیەوە دیسان وەکو پەروانە بە دەورم دەخولێیەوە بەندی ئامانج یاخیە دەیڵێم وا لە زێیەوە بەندی ئامانج یاخیە دەیڵێم وا بە زێیەوە سڵاو لە کاکە ئاراس نەکەی لێم بکشێیەوە بەندی وەهات بۆ دەڵێم وەکو مۆم بتوێیەوە بەندی وەهات بۆ دەڵێم لەگەڵی بتوێیەوە سڵاو لە سامان گەنجی دەیڵێم و دەیڵێمەوە سڵاو لە کامان گەنجی دەیڵێم و دەیڵێمەوە ئەو سەرت بۆ دادەنێم دە تۆش تاقیم کەرەوە ئەو سەرت بۆ دادەنێم دە تۆش تاقیم کەرەوە. عارف ژیر ساز. سڵاو لە کاک هەڵمەت خۆشەویست و کاک هێمن دەستەکانی تۆش خۆش بێ و زۆر خۆشحاڵ بووم کاک ئاماژە.